دەکەم سەر نێمەوە جێبێڵم ئەو دنیا وای. ئای عەز دەکەم سەر نێمەوە جێبێڵم ئەو دنیای، بەبێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیای، ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاو ئەو بێوەفای، ڕۆیشت و بەجێهێشتم دێوانە بووم لە سای، زاڵم بەزەی نایە بەو دڵە بێنەوای، دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانایەی، من لەو خەم و حەسرەتەی تۆ لەو کەیف و سەفای، ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو بەزم و هەڵای، ناترسی ئاه و ناڵەم بگاتە لای ئەو خوای، خێر و خۆشی نەبینی لە بۆ هەتاهەتای، ساقیامان لە وەرە ئەخر بۆ نای نای، بۆم بڕکە کاسەی دەستم با بمرم لەو ڕێگای، هیچ شتێ ناکە چارەی ئەو دڵە بێ هیوای، نەفرەت دەکەم لە خۆم و لەو ژیانە بێ مانای، بۆ سوورە یاخیە بۆ من سێبەر و سای، ئەمە سوورەم خۆش دەوێ دڵخۆش بێ لەو دنیای، بۆشی کەی سایەقە بۆ من سێبەر و سای، بەندەی کاروان ڕاوچیمە بەرز بێ پلە و پای، شادی ڕەوەز کۆیە سڵاو لە کوڕازای، لەبەر ئەمە چیوەی لێی دە بەزەڕ بوونای، بەس لە بە شوانە سوورچی لێی دەن بەزەڕ بوونای. جی جی. دەڵێ لیرەیە ماڵیان جیرانی مەیە، سەردا دەڵێ لیرە ماڵیان جیرانی مەیە، ناوێرم توندی باسکەم چەیدە وزاق سادەیە، هەلە بەر نێومم کەی دەمرم چێ دەڵێ گەوشە سەردەیە، کەم کردایە زانم دڵمەی بەو غەوسە و نەبدیبەیە، ماڵیان جیرانی مەیە، نەرمە دڵی لۆکەیە، زێنگت هوڕەی لۆکەیە، تاڵە دڵی بیرەیە، بەیادی سوورەیاخی بۆ خۆی برا گەورەیە، بەیادی سوورەیاخی بۆ خۆی برا گەورەیە، ئەو بەندەیان تایبەتە، ئەو بەندەیان تایبەتە، بەم خۆش بێ ئەو سایەقە، یەک بە خۆشە ژینگەیە، یەک بە خۆشە ژینگەیە، یەک بە خۆشە ژینگەیە. یاوەر دەکەم خودایە پاشای کەون و کاینات، یاوەر دەکەم خودایە پاشای کەون و کاینات، بەدڵ عەز دەکەم بمرم لەو ژینەی بمدا نەجات، ئەوەی من چاوەڕێ بووم هەر نات و هەر نات، دەزانم بەختم نییە ڕۆژەک دەڕۆم بە قەبات، زۆر وێزارم لەو ژینەی کەس نییە لێم تێبگات، خۆشی لێرە نەمایە یەک دەقیقە و یەک سات، دۆستایەتی ئێستاکە هەمووی بوویتە مەسلات، خەڵکی دایشیان پێت بی دەبن بە پشت و پەنات، دەبن بە خزم و کەست، دەبن بە باب و برات، بەخواییشیان پێت نەبی هیچ کەس ناکا مەرحەبات، چی ڕاستی بێنمایە هەمووی بوویتە کلاوات، هێندەم خراپە دیوە بە کەس ناکەم قەناعەت، ئەو خەڵکە چیان دەوێ لای منی بێدەسەڵات، خوایەکەی نەجات دەبم لای خەم و دەرد و ئافات، ئەمن لێیاتیمەوە ئەوەی خەڵکی بۆی دەڕوات، خۆزگە دەخوازم بەوەی دەخەوی بە ئیسرات، ژیان بە خۆشی خۆشە بە کەیف و بە تەبیعات، تاکە ژوورێکم بەسە بۆچیمە بێ لای فلات، بۆ سوورەی یاخیە لە یادی ناکەم میسکات، هەر پایەدار بی داستان ئەو سڵاوەی پێ بگات، بۆ شوانە سوورچیە کارەساتە کارەسات، بەندەیشی کەی سایەقیم بەختەوەر بی لە حەیات، بۆ کاروان ڕاوچیە دەیڵێم بەر نەشەی قەبات، شادی ڕەوەز کۆیە بۆ تۆی دەڵێ ئینزیبات، لەگەڵ ئەمە چیوەی خوایە بگا بە ئاوات، هەر پایەدار بێ بژیان قەت نەیبینم کزومات، بۆ بژیانی سوورەیە قەت نەیبینم کزومات. دەی دەی. بەندەکی دڵێ کە دەوڵەت ئیحدامکە گەر لە دنیا ڕوون دەژی قەدمەنێ ئاشکار مەکە نقڵێ دێت و ڕادەبری کزەی بە زەرگم دەکە. کابرای مێردی گەوادە هێواران دەری دەکە. پایەدار بن ئیشەڵڵا بەندەکەم گێرەی دەکە. ئەی بەندە و دە خدمەتدایە پەنجە دەخۆم مەمەکە. ئەی بۆ ڕای کۆی وا یارمەنە مەردە تەنازول ناکا شەریفی دە خدمەتدا نەڵێی بۆ پوڵ وا دەکا سەرم تەعجوب داماوە هیچ کەس شاباشێ ناکا هیچ کەس شاباشێ ناکا هیچ کەس شاباشێ ناکا وەی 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 یارم چی کردوە لە خۆی دیسان خۆی ڕازاندەوە دادبم بۆ مێردە گوڵەکەی دیسان خۆی ڕازاندەوە دادبم بۆ مێردە گوڵەکەی نوقڵێ هەر دەگڕم دەڕۆم بۆ گردیش و چەمەرگەی بۆ گردیش و چەمەرگەی مەتک بوڵەکەی دەدا قیڕسیا لە خوێنەکەی قیڕسیا لە خوێنەکەی. ئای لەسەر شانی ئاڵۆزە زولفی زەردی زێڕی ئای لەسەر شانی ئاڵۆزە زولفی زەردی زێڕینی دەڵێی تاسی پەڕدارە پای کراسی نەخشینی تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی حەیفە لە ماڵە مێردان یار ناچی ڕادەژینی عاشا دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی باوم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی باب یەک قسەی نەدامێ دە خێر لە خۆی نەبینی بۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی دوایەش بە بووچی بردیان بە چاوی پڕ ئەسرینی بە زۆر بەسەریان دادا دارەی سپی بووچینی دایمە چاوم لە دواتی هەتا وادەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی ماچت پیاو نەشە دەکا وەک ڕاما دوارتینی وەک سیمۆ سۆمەدرینی وەکی ڤۆدگا و گلینی هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی ڕەشینی بۆ سوورەی یاخیە بەندی بەندەی دەبینی شادیشی کەی سایەقا نەیبینم بە غەمگینی بۆ کاروان ڕاوچیە نەکەوتە ماتەمینی جووت لەگەڵ ڕەوەز کۆی خوایە تاڵی نەبینی بژی عەمە چیوەی مەردی سەر ڕووی زەمین خوێ شیرینی بێ بەڵا بێ بژیان بەندی بەندەی دەبینی مشیرا و نایەی لێدا بەندی بەندەی دەبینی بۆ مشیر تاقانەی نەیبینم بە غەمگینی.